Mr. Speaker, Jazan Piros. Jazan Piros. I'm delighted your English is better than my. At any rate, we'll leave that alone. Senator Hagel and I are honored to have you gathered in this special session on one of your most important holidays. We are flattered to be here, and we apologize for having you in the position of having to have us on such an important holiday. برای سیناتور هیگلو من شرفێکی گەورەی بۆ ئێمە کە ئەوڕۆ لەگەڵ ئێوە کۆ دەبینەوە کە ئەوڕۆ کۆبوونەوە لە یەکێک لە عوتڵە هەرە گرنگەکانی ئێوە مای خۆشحاڵی بۆ ئێمە وەروا داوا لێ بردش لە ئێوە دەکەین کە ئەمڕۆ ئێوەمان کردو بۆ لێرە کۆبوونەوە بۆ مەبەستی ئەو کۆبوونەوەیە. We are pleased to have the opportunity to address one of the most important institutions of the Kurdish people. خۆشحاڵین کەوا ئەو دەرفەتەمانەیە بۆ ئەوەی ئەو کلمەی تەوجیهی مؤسسەیەکی زۆر گرنگی ملەتی کورد بکەین. In this place, you show your people and the world your commitment to build a democratic future together. لەم شوێنە ئێوە پیشانی ملەتی خۆتان و هەروە هەموو جیهان دەدەن پابەندبوونی خۆتان بۆ ئەوەی ئایندەیەکی دیموکراتی بنیاد بنێن بەیەکەوە. Throughout your entire history, you have been caught between empires, Ottoman, Persian, and Arab. At the end of World War I, your fate was placed in the grip of the great powers who carved out the country of Iraq. بەدرێژایی مێژی خۆتان ئێوە هەردەم لە نێو ئیمپراتۆریەتەکان بوون ئەوانەی عوسمانی و فارسی وەروە عەرەب وەروە لە کۆتایی جەنگی جیهانی یەکەمەوە ئایندەی ئێوە یان مەسیری ئێوە دا لە دەستی زلهێزەکان ئەوان کە وڵاتێکیان نەخشاند کە ناویان نا عێراق. This is not just the stuff of long ago history. Standing before you today, I also want to acknowledge all that you have suffered in the recent past at the hands of Saddam Hussein. ئەوەی کە باسی دەکەن شتێک نییە لە مێژوویەکی زۆر دوور و ڕابردوو ئەوەی کەوا ئەوڕۆ دەبین ئەوەیە کە ئاعتراف یاندان بەوە بنێن کەوا ئێوە زۆرتان چەشتووە لە ڕابردووی نزیکیشتان لە دەستی سەدام حوسێن. You have been repressed. You have been exiled. Your women and children, young and old alike, have been subjected to the most terrible weapons created by man. ئێوە قەمع کران ئێوە نەفی کران ئافرەتان و منداڵانتان جاحیل و پیرتان هەموو بەیەک شێوە دووچاری خراپترین چەک بوونەوە کەوا لەلایەن ئادەمیزاد دروست کراوە. Your plight has moved many Americans, but you have endured. I salute your courage, your honor, your perseverance, and your remarkable hospitality that we have been able to experience the last 24 hours. مشکلەی ئێوە تەسیری لە زۆر لە ئەمریکیەکان کردووە ئێوە تەحملتان زۆر بووە من ڕێز و سڵاوم هەیە بۆ ئازایەتی ئێوە شەرەفمەندی ئێوە واروە مسابەرەی ئێوە و ئەو میوانداریە بەرچاوێکەوە ئێمە بەچاوی خۆمان بینیومانە. But most of all, I salute the optimism you all share, that your tomorrows will be better than your yesterdays. بەڵام لە هەمووش گرنگتر زێت سڵاو و ڕێزم هەیە بۆ ئەو تەفاعولێکەوە ئێوە هەمووتان مشتەرەکن لەسەریکەوە بەیانی ئێوە باشتر دەوێت لە دوێنێتان. During the short time in northern Iraq, we've been deeply impressed by all that you have accomplished under the most difficult circumstances in one of the world's most dangerous neighborhoods. لەماوەی کەمی ئێوەمان کەوا لە باکووری عێراق بوونە ئێمە زۆر انتباعێکی باش و قوڵمان وەرگرت لەوەی کەوا ئێوە بەدەستان هێناوە تاوەکو ئێستا لەژێر ئەو بارودۆخە زەحمەتێکەوە ئێوە تیایدا ژیاون کە لەیەک لە شوێنە هەر خەتەرناکەکانی جیهان یا دەوروبەرەکانی خەتەرناکی جیهان دەژبێترێت. We have traveled your roads, we've met with your leaders, we've talked with your people, and we've seen firsthand all that you have done, the schools, the hospitals, the universities, the civil society groups,
literally hundreds of projects that have made a dramatic difference in the lives of your people. You've used the new tools of globalization to overcome the isolation that geography and geopolitics has placed on you. ئێمە سەفەرمان کرد بە ڕێگایەکانی ئێوە ئێمە چامان بە سەرکردەکانی ئێوە کەوت قسەمان لەگەڵ ملەتی ئێوە کرد و هەروەها ئێمە زانیاری دەستی یەکەممان وەرگرت و زانیمان ئەو شتانەشمان بینی کە ئێوە خۆتان ئەنجامتان داوە قوتابخانەکان بگرن نەخۆشخانەکان بگرن یان زانکۆکان و هەروەها گروپەکانی کۆمەلگای مەدەنی یان بە شێوەیەکی بڵێم کەوا بە سەدان پرۆژەمان بینی ئێوەش کەوا گۆڕانکاریی زۆر جەزریتان ئەنجام داوە لە ژیانی ئەو خەڵکە ئێوە ئەوەشتان بەکارێنە کە ئامرازەکانی تازەی بە جیهانی بوونتان بەکارێناوە بۆ ئەوەی زابن بەسەر ئەو عوزلەیەی کەوا جوغرافیا و جیۆپۆلیتیک بەسەر ئێوەیدا سەپاندووە. When I think of what you have achieved so far, I can only imagine what you could achieve, what you will achieve in a truly democratic Iraq. من کە بیر دەکەمەوە لەوەی کەوا ئێوە ئەوەی تاکو ئێستا ئەنجامتان داوە تەنها دەتوانم بۆ بڵێم کەوا من تەسەووری ئەوە دەکەم کەوا ئێوە دەتوانن چیتر ئەنجام بێنن بەدەستی بێنن و یان دەتوانن چیتر بەدەست بهێنن لە عێراقێکی دیموکراتی ڕاستەقینەدا. To state the obvious, we are living in a moment filled with promise, but not without peril. بەڵام بۆ بەدیارکردنی شتی ڕوون ئێمە لە لەحزەیەکدا دەژینکەوە پڕە لە ئومێد بەڵام بەبێ خەتەریش نییە. America has united the world to look with clear eyes at the true nature of Saddam Hussein. Now, the world sees what you have known all too well, that the combination of Saddam and weapons of mass destruction poses a mortal danger to the people of Iraq, to Iraq's neighbors, and indeed to the world. ئێستا ئەمریکا توانوێتی کەوا هەموو جیهان یەک بخە بۆ ئەوەی نەزرێکی وازەحیان هەبی بە چاوی خۆیان لە تەبیعەتی سەدام حوسێن بگەن. ئێستا هەموو جیهان ئەوە دەبینی کەوا ئێوە زۆر بەباش پێشتر زانیوتانە کەوا سەدام حوسێن بەیەکەوە لەگەڵ چەکە کۆکوژەکان خەتەرێکی زۆر کوشتار دەبێ بۆ خەڵکی عێراق ملەتی عێراق و هەروە جیرانەکانی عێراق و لە ڕاستەقینەدا بۆ هەموو جیهان. A coalition is gathering to use force, if necessary, to deprive Saddam not only of his weapons of mass destruction, but also of his power. ئێستا ئەمە خێریکی ئامادەکردنی هاوپەیمانیەکین بۆ ئەوەی هێز بەکاربهێنین لە کاتی پێویست ئەگەر پێویست بکات بۆ تحریمکردنی سەدام نەک تەنها لەوەی کەوا چەکی کۆکوژی هەبێت بەڵکو نەهێڵن کەوا دەسەڵاتیشی بمێنێ. I do not know what the next weeks and months will bring, but I do know what the future must bring for you and for Iraq, a country that is united, that embraces the goals of democracy, and that respects the rights of all its citizens, be they Kurds, Turkmen, Assyrians, Arabs, Shia, or Sunni. من نازانم کەوا چەند هەفتەیەکی ئایندە یا چەند مانجی ئایندە چیتان بۆ دێنێ بەڵام ئەوەی کەوا دەیزانم کەوا ئایندە پێویستە ئەوەتان بۆ بێنێ بۆ ئێوە بۆ عێراق وڵاتێک کەوا یەکگرتوو بێ وڵاتێک کە احتیزانی هەدەفەکانی دموکراتیەت وەروە ڕێزگرتن لە مافەکانی هەموو هاوڵاتیانی خۆی بکە چی کورد بن تورکمان بن ئاشووری عەرەب شیعە یا سونە. I say as a fellow parliamentarian, in pursuing these goals, your watchword must be realism. You must all be realistic, and I have been impressed by your realism. وەکوەندامێکی پەرلەمان هاوشێوە و هاوشان لەگەڵ ئێوە بۆ ئەوەی بەدوای ئەو گۆڵە ئەو هەدەفانە بڕۆن بۆ بەدەستێنانی ئەو ئامانجانە پێویستە چاوەڕوانی تەماشاکردنی ئێوە زۆر واقعبینانە بێ و پێویستە هەمووتان واقعبین بن و من زۆر انتباعێکی باش و سەرنجم ڕاکێشا بەو واقعیەتێکەوە ئێوە پیشانتان داوە. Your determination to work together,
your recognition that your future lies in a united Iraq, your sensitivity to the concerns of your neighbors. These all will sustain and strengthen the commitment we, the United States, and others have made to you. عزمی ئێوە بۆەوەی لەگەڵ یەک ئیش بکەن و هەروەها ئیدراکی ئێوە کەوا مستەقبەلی ئێوە لەناو عێراقێکی موحەددایە و هەروەها هەستیاری ئێوە حەساسیەتی ئێوە بەرامبەر نیگەرانیەکانی دەروجیرانەکانتان وا دەکەین کەوا ئێمە بەردەوام بین و هەروەها بەهێزش بین لە ئیلتیزاماتەکانی خۆمان کە ئێمە ئەمریکا و هاوپەیمانانمان داومانە بە ئێوە. Although it will be difficult, we stand with you in your effort to build a united Iraq. هەرچەندە زەحمەت دەبێ بەڵام ئێمە لەگەڵ ئێوەین لە هەوڵەکانتان بۆ ئەوەی عێراقێکی یەکگرت و بنیاد بنێن. I will go back home and say to my colleagues, to President Bush, to the American people, that you understand your obligations and that you embrace them. من کە دەگەڕێمەوە وڵاتی خۆمانە و کاتە بە هاوڕێیانم دەڵێم و هەروەها بە سەرۆک بۆش ڕادەگەینم بە ملەتی ئەمریکاش کەوا ئێوە تێدەگەن لە ئیلتیزاماتەکانی خۆتان و هەروەها پێویستە ئێوە ئەو ئیلتیزاماتانە لە باوەش بگرن. As we say in our parliament, I will now yield the floor and the microphone to my close friend and colleague, Senator Hagel. We belong to different political parties, but we share many of the same convictions. And we come here together to demonstrate to you that the mountains are not your only friends. وەکەوەی ئێمە لە پەرلەمانی خۆمان دەڵێن ئێستاش بە مایکرۆفۆن و منەسا بدەمە دۆستی نزیک و هاوڕێی خۆم سیناتۆر هێگل ئێمە لە دوو پارتی سیاسی جیاوازین بەڵام ئێمە زۆر قەناعەتی هاوبەشمان هەیە ئێمە بەیەکەوە هاتین بۆەوەی پیشانتان بدەینکەوە چیاکان تەنها دۆستی ئێوە نین. Thank you, Mr. Speaker.